بەردەوامین سۆما. بەڵێ باس لە تەوەری ئەمڕۆی پرۆگرامەکەمان ئەکەین، واتە تەوەری یەکەمی پرۆگرامەکەمان کە باس لە نەخۆشی دیسلکسیا ئەکەین کە تەوەرێکی جیاوازە و بابەتێکی هەستاریشە بەڕاستی. بەڵێ ئەمە تا ڕادەیەک کەم تا زۆر ڕەنگە هەریەکە لە ئێمە زانیاریمان هەبێ، بەڵام زانیاریەکە بەو جۆرە نەبێ لەسەر سنووردارە. بابەتەکە. بەڵێ. بەڵێ. بە شێوەیەک نییە کە ئێمە بتوانین بە فراوانی بەڵێ. بەڵێ. دیسلکسیا یەکێکە لەو گرفتانەی کە ڕووبەڕووی مناڵە بێتەوە لە کاتی خوێندن یاخود چوونە قوتابخانە کە حاڵەتێکە لە سۆما توانای کەم ئەبێتەوە. بەڵێ لە مێشکی مناڵەکەیا ڕووەدا و پەیوەندی بە مێشکی مناڵەکەوە هەیە کە ئەمە کەم توانایی خوێندن یاخود قورسی خوێندنەوەیە، مناڵەکە بە باشی ناتوانێت کە حەرف و لێکیان جیا بکاتەوە، پیتەکان لە یەک جیا بکاتەوە. ئەمە کۆمەڵێک پسپۆڕان باس لەوەکەن کە کۆمەڵێک نیشانە لە کەسەکە هەیە پێشەوەی کە بڕات بۆ قوتابخانە، ینی پێش چوون بۆ قوتابخانە نوێش بڵاو کراوەتەوە. بەڵێ. ئەوە باسیش لەوە کراوە و بە پێی زانیاریانەی کە هەیە تا ئێستا چارەسەرێکی هەمیشەیی نییە بۆ ئەمە، بەڵام تا ڕادەیەک کە مناڵان تووشیە بن و بەدەست ئەم گرفتەوە ئەناڵێنن و لە ئێستاە. هاوشێوەی ئۆتیزم سۆما، ئۆتیزم یەکێکە لەو نەخۆشیە مەترسیدارانی کە ڕووبەڕووی مناڵە بێتەوە. بەڵێ، بۆیە ئێمە ئەمڕۆ لە تەوەرەکەمان نامانەوێت بزانین کە لە هەرێمی کوردستانە تا چەند ئەم حاڵەتە یاخود ئەم نەخۆشیە بەراورد بە عێراق بە گشتی و بەراورد بە وڵاتانی ناوچەکە دەرەوە، بڵێ چۆن مامەڵە لەگەڵ ئەم کەسانە کرێ بە هەمان شێوە. و میوانەکەمان کتێبێکی هەیە بە ناوی کتێبی گەشەی منداڵ و گرفتی دیسلکسیا. بێگومان لەم کتێبە کۆمەڵێک زانیاری تایبەت یاخود زانیاری زۆر ورد لەسەر نەخۆشیەکە یاخود حاڵەتەکە خراوەتە ڕوو و چۆنێتی چارەسەرکردنیشیان. وەک ئاماژەم پێکرد ئاکام کات چارەسەرێکی بابەتەکەکەین لەگەڵ میوانەکەمان. ئاماژەم پێکرد کە چارەسەرێکی هەمیشەی نییە بۆ ئەمە، بەڵام لە ڕێگەی ڕاهێنان یاخود لە ڕێگەی کەسانی شارەزا قۆناغ بە قۆناغ مناڵ وا لێ ئەکەن کە بتوانێت پیتەکان لەیەک جیا بکاتەوە، ئەگەرچی بە شێوەیەکی تەواویش نەبێ، بەڵام قۆناغ بە قۆناغ. بەڵێ. بۆیە قسە و گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دێرین مەحمود کە بەڕێزیان دەستەی بەڕێوبەری دیسلکسیان لە نەرویج و بە شێوەیەکی ڕاستەوخۆ لە نەرویجەوە لەگەڵمان ئابن. خاتوو دێرین سڵاو لێبێت. بەیانیت باش خاتوو دێرین. سپاس بۆ دەرفەتێک کە بەێمەت بەخشی. سڵاو لە ئێوەش، ڕۆژێکی نوێتان باش و هیوادارم ڕۆژێکی نوێ و دەرفەتێکی نوێ بێ بۆ هەمووان. زۆر سپاستان ئەکەم بۆ باسکردنی تەوەرەکە، چونکە بابەتێکی زۆر گرنگە بەڕاستی. هیوادارم سوودێک بگەیەنم هەم بە دایک و باوکەکان هەم بە قوتابخانەکان بە هەمان شێوە. بەڵێ خاتوو دێرین، با هەر سەرەتا لەوە دەست پێ بکەین. وەک ئاماژەم پێکرد کە کەم تا زۆر ڕەنگە ئەمە هەرێکە زانیاریمان هەبێت لەسەر ئەم بابەتە، بەڵام زانیاریەکە بەو شێوەیە نەبێت. بەڵێ ئەگە بە شێوەیەکی گشتی باس لەم نەخۆشی یاخود لەم حاڵەتە بکەین، ئەمە بە شێوەیەکی گشتی چیە گرێتەوە؟ ئەم بابەتە بابەتێکە کە باس لە گرفتی خوێندنەوە نووسین ئەکا لای ئەو قوتابیان، لای ئەو قوتابیانەی کە توانایان هەیە بەس ناتوانن ئەوەی کە ئەو توانایی هەیانە لە ڕێی نووسین و دەربڕینەکانەوە بیگەیەنن. بۆیە زۆر گرنگە کە هەر یەکێک لە هەر بە تایبەت قوتابخانەکان ئێمە باس دەکەین لە سەرەتایە کە زانیارێکی تەواوی هەبێ ئایا مانای دیسلکسیا چییە؟ مانای ئەوەیە ئەم کەسە بکەر بە یعنی چۆن وشەیەکی ئێمە دایم خوا بەکارمانە وتومانە تەمەڵە، ئایا ئەم وشەیە ئایا ئەمە ئەگرێتەوە؟ بەس لە هەمان کاتە تەواو پێچەوانەی ئەو وشەیە کە بەکارمان هێناوە بۆ ماوەیەکی دوور و درێژ، کە مانای ئەوەیە ئەم کەسە تەنها توانای نییە، زاڵ نییە بەسەر ئەوەی کە ئەیبینێ بیخوێنێتەوە بە تەواوەتی، یانی بەس تەنها ئەوەیە، ئەمیش تەنها چەند ڕێگەیەک هەیە کە ئەتوانین ئێمە چارەسەری پێ بکەین، یەکەمیان ئەو کەسانە ئەبێ یارمەتی بدرێن، یارمەتیەکە مانای چیە؟ چونکە زۆر جار ئەبینم کە هەندێ جار هەیە کە ئەم باسکردنەی من تۆزێ بە هەڵەیا ڕۆشتووە، لەم ماوەیە بوو بەرنامەیەکم بینی کە لەسەر ئەوی چارەسەر هەیە، ئەمە نەخۆشی نییە تا چارەسەر کرێ، ئەمە تەنها گرفتێکی قوتابییە کە ئەبێ یارمەتی بدرێ، پاڵپشت بکرێ کە لەلایەن مەسەلەن دام و دەزگای پەروەردەوە کێشەکە چارەسەر کرێ، نەک لە ڕێی ئەوەوە کە من بتوانم ئەم کێشەیە لە دەقەیەکا چارەسەر کەم. ئەمە بەم شێوەیە ئەم گرفتە کۆتایی پێ نایە. ئەمە پێویستی بە یارمەتیە، یارمەتیەکەش کە یەکەم کەمکردنەوەی مەنهەج، دووهەم ئەم کەسانە توانای جەستەییان زیاترە، یانی هەست دەکەن تموحیان هەیە، توانای جەستەیان هەیە، مەسەلەن هەر کەسە و ئەخرێتە بوارێکەوە بە تایبەت لە پیشەیە، یانی مەسەلەن سەیرەکەی ئەو کەسە بەلای پیشەیە زیاتر ئەچێ، وێنەکارە، وێنەکێشە، هونەرمەندە، کەسانی سیاسین کە توانای قسەکردنیان زۆر زۆر زیاترە لەوەی کە توانای نووسینیان هەبێ. ئەم کەسانە ناتوان کاتبێکی باشیان لێ نووسەرێکی باشیان لێ دەرچێ بەس ئەتوانێ کەسانێ بن کە وتاربێژێکی زۆر زۆر باش بن یعنی کەسانێکن توانایان هەیە ینی توانای بە تایبەت لە ئەکتەرە یعنی چەنەها ئەکتەرمانەیە کە زۆر لە بواری ئەکتینا زۆر زۆر زیرەکن بەس ئەو کەسانە سەرکەوتوو نەبوون لە بواری قوتابخانەیە لە بواری مەکتەبە لە بواری مەسەلەن بڕوانامەکانە بەس لە هەمان کاتا کەسانێکن جێگەی ڕێز و شانازین بۆیە کەسانی داهێنەرن لە بوارەکانی کەیە و هەموو کاتێکیش کە من شتێک حەزەکەم باسەکەم ئێمە نەخۆش نین تا چارەسەر کەین ئێمە تەنها یارمەتی ئەیەین بۆی کەسەکە بخەینە سەر ئەو ڕێگەی کە دروستە بۆ ئەو بۆ ئەو گونجاوە بۆ ئەو ئەگونجێ. بەڵێ خاتوو دێرین تا چەند کار ئاسانی کراوە لە خوێندنگاکانی هەرێم بۆ ئەوەی هاوکاری ئەو قوتابیانە بکرێت کە تووشی ئەو گرفتە ئەبنەوە؟ وەڵی بەڕاستی بەپێی زانیاریەکانی بەڵێ. بەپێی زانیاریەکانم زۆر بەو شێوەیە نییە لەبەرەی بەڕاستی بەڵێ. بابەتێکی زۆر زۆر تازەیە ئێمە لە 2021 ەوە دەستمان پێ کردووە هەندێ شت کراوە ناڵێین نەکراوە لە ڕێی زانیاریەوە کە بەخشیومانە بە مامۆستاکان یارمەتیە گیراون بەس ئەمە نەبۆتە کەم کردنەوەی مەنهەج بۆ ئەوان مەسەلەن ئەو سەعاتە زیایانەی کە بەو قوتابیانە ئەیرێ کە ئەبێ لە دوای ئەوەی کە دەستنیشان ئەکرێن چونکە هەموو کەسێک ناگرێتەوە ئەو کەسانە کەسانی دیاریکراون ئەگەر بکرێت و ئەبێ ئەو کەسانە سەعاتی کاتی تاقیکردنەوەکانیان بۆ زیا بکرێ نابێ هەندێ شت توانای ئەوەیان نییە کە ئەم شتە دەرخکەن و لەبەری کەن بەس توانای ئەوەیان هەیە کە لە ڕێی تێبگەن لێی تێیان گەێنن ئەمە تەنها ئەمە تەنها کێشەکە چارەسەر ئەکا بەس وەکو چارەسەر ئێمە بمانەوێ کەسێک کە دیسلکسیا بێت چونکە دیسلکسیاش کە شتێکە کە بە سێ ئەنی سێ قۆناغی هەیە کەسانێکن زۆر زۆرە ڕات.